سڵاو هاوڕێیان، بەس ئەگەر کەمێن بۆسن تا مامۆستا حوسێن حوسێنیەت. سڵاو مامۆستا گیان، نازانم ئەبێ کێشەکە چی بێ، ناتوانم بەڕاستی هێمای کامێرەکە نابینم. ئەگەر بڕۆیتە دەرە و بیتەوە ئەگە حەزێت نەبێ. هێمای کامێرەکە نابینم بەڕاستی. ئێستا وابزانم هەیە. مامۆستا کامێرەکەم ناردووە گەر وەری بگری بۆزم کامێرە بێ بە شێوەیەکی horizontal. زۆر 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 باشە، بەخێربێی مامۆستا گیان. سپاس دەکەم برای بەڕێزی. سپاس دەکەم. هاو سڵاوتان لێبێ هاوڕێیانی ناوەندی هزر. بێگومان ئەم شەو وانەی پێنجەمە لە کۆرس لە گوڕێکی نوێی کۆرسەکانی ناوەندی هزر. ئەم شەو مامۆستا حوسێن حوسێنی بێگومان بابەتێکمان پێشکەش ئەکات سەبارەت بە گرنگی فەلسەفەی زانست لە کۆمەڵگەی کوردیە بۆ کۆمەڵگای کوردی. بۆیە سەرەتا بێگومان باسێک لە فەلسەفەی زانست دەکەین و دواتریش هەوڵێن بیچەسپێنین لە کۆمەڵگای کوردیا چۆن و چی بکرێەوە بۆ گرنگە ئەسڵن بۆ کۆمەڵگای کوردی. وابزانم پێویست بە هیچ پێشەکیەک ناکە بۆ مامۆستا حوسێن حوسێنی کە خاوەنی چەندین وەرگێڕان و نووسینە لە بواری زانستا و بە تایبەتی لە بواری فیزیایە، هەم لە فیزیای تیۆریە هەم تەنانەت فەلسەفەی زانست واروە تەنانەت تیۆری پەرەسەندنیش. بۆیە سوپاس مامۆستا بۆی کە کاتی خۆشە بێمە بەخشی، بەڕاستی لە ناوەندی هزر سوپاس گوزاتین. سپاس دەکەم برای بەڕێز. بە منم کامێرا تۆزێ بە شێوەیە لێ بکەم کە پێم وابێ ئێستا باش. ئێستا زۆر باشە. ئێستا باشە. بەڵێ. بەس من بەس چاویشم دەرکەوێ. ئێستا زۆر لە خزمەتام ئامادەم لە سەرۆبارە پێکەوە گفتوگۆیە بکەین لە سەرواری فەلسەفەی زانست بە گشتی. دەمان فەلسەفەی زانست فەلسەفەی یعنی بڵێن بابەتێکی universal ە، پەیوەندی بە نەتەوە یان نێکی تایبەتیەوە نییە، پرسی هەموو مرۆڤایەتیە و بە شێوازێکە توانین بڵێن ئەسەن بەشێکە لە تێگەیشتن. ینی فەلسەفە بە عام لە هەر کۆمەلگایەکە فەلسەفە بڕەوی زۆری بووێنی بیرکردنەوە لە هەموو لقەکانی فەلسەفە بسمە، ینی بیرکردنەوە بڕەوی زۆرە و کۆمەلگا ینی پێوەرێکە بۆ پێشکەوتنی کۆمەلگایەکە لە حقیقەتە پێشکەوتنی فەلسەفە لە هەر کۆمەلگەکە بۆ کە ئەو کۆمەلگە چەنێ بیرکەرەوەیە. جا نازانم دەنگی من باشە؟ لای من زۆر باشە، نازانم ئەگەر هاوڕێنیش دەنگەکە باشە، هیوادارم بینوسن بۆ من. هێندەی بزانم ئەیان و دەنگ باشە، هیوادارم کێشەی تێنەکەوێت. هەمووڵن دەنگ باشە، زۆر باشە. مامۆستا گیان من حەزەکەم سەرەتا لەوە دەست پێ بکەین کە فەلسەفەی زانست چییە، بۆ بێ لقێکمان هەبێ لە فەلسەفەیە و هەم لە زانستیشا ئەم دوو بوارە پێکەوە بەسێتەوە. فەلسەفەی زانست بۆچی، کە ئەرک و ئامانجەکانی فەلسەفەی زانست چی، هەوڵەیە وەڵامی چ جۆرە پرسیارێک باتەوە سەبارەت بە زانست؟ فەلسەفە کەمتر وەڵاماتەوە زۆرتر پرسیارە خوڵقێنێ. فەلسەفەی زانست نوێیە، یعنی زانست خۆی وەکو لقێکی فەلسەفە هاتووەتە دەرەوە، یعنی بڵێن ڕیشەکانی زانست گەڕێتەوە بۆ ناو فەلسەفەی یۆنانی کۆن و ئەو بەشە لە فەلسەفەکە ئەرەستوو دایهێنا، یا بڵێن ئەرەستوو دامەزرێنەری بوو بە ناوی natural philosophy، یان فەلسەفەی سروشتی. و ڕیشەکانی زانست لەوێوە دێ کە لە سەدەکانی 15 و 16 لە ئەوروپا شۆڕشی ئاخڵقێ لەو بوارە و ئیتر ئەو زانستی کە ئیمڕۆ ئێمە بینین لە دڵی ئەو فەلسەفەوە دێتە دەرەوە. بەڵام فەلسەفەی زانستەوە نییە. ئەو زانستە کە بڵێن دروست بوو لە سەدەی بڵێن لە سەدەکانی ناوەڕاست و سەردەمی ڕۆشنگەری دوای گالیلۆ ئەمانە، مێتۆدی کارکردنەکەی بە بەرەبەرە سەرنجی فەیلەسوفەکانی بەرەو لای خۆی ڕاکێشا و خودی زانستکارەکانیش کە چی زانستیە چی زانستی نییە و مێتۆدی زانستیە بێت چۆن بێ و ئەسەن لەسەر پرسە سروشتیەکان بە چ شێوازیە بێ قسە بکرێ و پرسیارەکان چۆن سەبارەت بە سروش سەبارەت بە زانست بێ بوژێنرێ. و ئێستا بمرن لقێکی زۆر زۆر چالاکە لە بینی فەلسەفە و لە بینی زانستە و ئەم لقە بەردەوام بەرەو پێشەوە چێ، چونکە لە زۆر بوارە تۆ بەبێ فەلسەفە زانست ناتوانانی بەرەو پێشەوە بچی، بە تایبەت لە هەنێ بواری وەکو سەرچاوی ژیان، وەکو سەرچاوی گەردوون و زۆر بواری تریشکە ئاڵۆزن، لە ڕادە بەدەر ئاڵۆزن و هەر متۆدە زانستیەکان، زانستکار بە تەنها بە متۆدە زانستیەکان و تەنها بە بیری زانستی لەویا کار بکە سەری لە تێگەچێ. زۆر جار فەیلەسوفانی زانست فریاد ڕەسن و ڕێگاکەنەوە بە پرسیارەکانیان، بە تهدیدکردنی شێوازی کارکردنەکە، ئەوە شێوازە ڕێگاکەنەوە کە بکرێت لەو بوارانە پێشکەوتنە دروست بێت. لە ئێستادا تر فەلسەفەی زانست تقریبا لە هەموو شوێنەکانە هەیە، لە هەموو بڵێن لە هەموو زانکۆکانە کاری پێکرێ و ئەوەیە کە چی زانستە چی زانستی نییە، چۆن ئایا ئەو شتێکە لە سەبارەت بە زانست دۆزیمانەتەوە تا چ ڕادێک ڕاستە، تا چ ڕادێک پشتی ببەستین، تا چ ڕادێک لە لەو چوارچێوە لەو context ایە کە پیاڵن زانست و بەرەو لاڕێ نامان بە. فەلسەفەی زانست بە گشتیە پشتانەیە. بەڵێ مامۆستا، بەڵێ ئێمە ئەبینین بە تایبەتی لە زانستی سەردەمی ئێستامانە ئێمە کۆمەڵە زانایەکمان هەیە کە بە چۆنڵی زانای mainstream بەناوبانگن، و زانایانی کە بەڕادەیەکی زۆر بەناوبانگن، بەشێکی زۆریان ینی بەرامبەر بە زانست کەمێک هزری نەرێنیان هەیە. نمونەی زۆرمان هەیە، لەوانە بۆ نمونە پیتەر ئاتکنز کە هەر زۆر دژی بۆ نمونە سیۆلۆژیا و مێتافیزیک ومانەیە، هەر هەم ڕیچارد دۆکنز، هەم نیل دگریس تایسن و زۆرێک لە زاناکانی تر. یان جۆرە تەنها جۆرە فەلسەفەکارێکیان قبوڵە کە بە زانستا ڕۆچێت، وەکو دانیل دێنێت و ستیڤن لۆ و کۆمەڵێک فەیلەسوفی تر. ئەم دژایەتی بەشێکی زۆر لەم زانا بەناوبانگانی ئێستا بەرامبەر بە فەلسەفە چۆنە بینیت و ئەسڵەن بۆ ئەم دژایەتی ئەبێ بوونی هەبێ؟ خۆی شتێک نییە بە ناوی دژایەتی، بەڵام مەوزوعەکەیە کە لێرا بێ زۆر گرنگە چاهینی بکەین. پرسەکانی فەلسەفە، پرسەکانی زانست لە ڕیشا یەک شت، یعنی بڵێن هەم پرسەکانی تەقت ئاین و هونەریش هەر هەمان شتە. هەموو ئەمانە معرفی بەشەری، یعنی تۆ فەلسەفە بە جیا بێنی، زانستێنی، ئاینێنی، هونەرەهێنی، هەموو ئەمانە معرفی بەشەرین و دەستکەوتی بەشەریەتن، هەر یەکەی بە شێوازێک، بەڵام هەمویان بە دوای وەڵامدانەوەی پرسە وجودیەکانی بەشەرەوەن کە ئێمە بۆ لێرەین. یعنی لە حقیقەتەکە پرسیارە وجودیەکە ئەوەیە کە ئێمە بۆ لێرەین. ئاین بە شێوازی خۆی جواباتەوە، هونەر بە شێوازی خۆی جواباتەوە، ئاین و عرفان بە شێوازی خۆی جواباتەوە. من بینی عرفان و ئاین تۆزە جیاوازیەکەم. ئەو وەختەکانێ زانست وەکو فەلسەفەی شەر بۆ شێوازە، بەڵام زانست وەکو دوایین version ی مەعریفەی بەشەری، ئەوی بە شێوازێکی خۆی، بە شێوازی خۆی بە دوای ئەو پرسیارە ئەگەڕێ. ئەگەر تۆ دیقەت بەی لە سەتای زانستە، لە سەرەتەکانی بڵێن سەدەکانی ناوەڕاستەوەمانە، زانست بە کارەکانی گالیلۆ و نیوتۆن وەمانەوە دەست پێک و ئەوەکانی تریش، کوپرنیکۆس وەمانە، و لەویا پرسەکە پرسی سەرچاوەی گردونە. کە ئەم گردونی ئێمە بۆچی وایە لە کوێوە هاتووە و ینی پرسەکانی ئەوان پرسی سەرچاوی گردونە و خەڵکی تر لەوێ قسەی کردووە ئاین قسەی کردووە شتەکان چ قسەیان کردەوەی کە لە بایۆلۆژیە بڵێن لە سەدەی 19 هەموو ئەمانە بە تایبەتی پرسێکی تریش کە پرسی سەرچاوی ژیانە لەلایەن زیندەناسانەوە دێتە ئاراوە بە تایبەت لە لەلایەن زۆرێک لەوانە بەڵێ بە تایبەت ئەمە ناوەکەم لێ بیرچوو. ئەمانە بڵێن پرسێکی زۆر گەورە دێتە ئاراوە بە پرسی سەرچاوی ژیانەکە سەرچاوی ژیانیش کە عرضم کردن داروین داروین. داروین. پرسی سەرچاوی بەڵێ داروین و ئەمانە یانێ بڵێن لەویا تر پرسی سەرچاوەی ژیان بە شێوازێک ئەچێتە ناو کاری زیندەناسەکانەوە کە بوارەی بوارەکانی تریش زۆر قسەیان لەسەر کردووە. لێرایە کە بڵێن کێشەکە دروستە بێ کە ئایا کام یەک لەمانە جوابی ئەو پرسە وجودیانی مرۆڤایەتەوە؟ ئایا فەلسەفە جوابیاتەوە زانست جوابیاتەوە ئاین جوابیاتەوە یا هونەر؟ مەسەلەن تۆ ئەگەر دیقەت بی لە عیرفانە عرفە عارفیش بە دوای پرسە وجودیەکەیە بەسە دوای پرسە وجودیەوەیە بەڵام لە ناخی خۆیان بە دوای ئەگەڕێ. هونەریش هەر بە دوای پرسە وجودیەوەیە. ئەو بە شێوازی کێشانی پەیکەر ئەوەی کە لە بڵێن لە بەتایبەت لە ئاینە سەتاییەکانەوە شتە زۆر هەیە بتپەرستی و ئەمانە کەەوە هەر بە جۆرێ خۆڵقاندنە بەڵێ. یعنی بە شێوازی هونەری گەڕانە بە دوای بوونی خۆدا یان موزیک یان ئەوانی کەسەکانی لە کلیسەکانە کلیسە موزیک بەکارهێنێ یان دەروێشەکان دەف بەکارهێنن. ئەم ئەم ینی هونەر بە شێوازی ئەمیش ڕێگەیەکە بەرەو دۆزینەوەی ئەو پرسیارە. بەڵام نەک مەسەلەن پرسیارەکە بە شێوازی فەلسەفی جواب باتەوە جواب فەلسەفی جوابی ناتەوە بە شێوازی هەستەکی جوابیاتەوە یا بڵێن بە شێوازی خۆی سڕەکە لە پرسیارەکە خۆی ڕزگارەکە لە پرسیارەکە. عارف ئیشەکەی ئەوەیە هونەرمەند ئیشەکەی ئەوەیە. هونەرمەند تەبعەن جیاواز دۆزی ئاخڵقێنێ. زانستیش بە دوای هەمان پرسیارەوەیە. زانست هێزەکانە مەسەلەن تۆ بڵێن لە بوارێکی وەکو کۆسمۆلۆژیە. کۆسمۆلۆژی چ تەئسیرێکی لەسەر ژیانی ڕۆژانەی ئێمە هەیە؟ وەکو هین وەکو گشت هیچ. بەڵام کۆسمۆلۆژی زانستی پێشڕەوە زانستی پێشڕەوی فیزیایە کە بە توای سەرچاوی گردوو ناگەڕە کۆیسکانی مازانی گەیشتووە بە کونە ڕەشەکان و گەیشتووە بە بیگ بانگ و گەیشتووە بەو جۆرە شتانە. ئێ ئێمە بیگ بانگ بزانین یان نەزانین چی لە ژیانی ئێمە ئەگۆڕێ؟ هیچ. بەڵام شتێکی زۆر گرینگە گۆڕێ. مێتۆدی زانستی تەنها قسەکردن نییە، تەنها حەلی مەسایل بە بەکارهێنانی بیرکاری ئەمانە نییە. مێتۆدی زانستی کە لە فەلسەفەی زانستە، یعنی مێتۆدێکە گالیلۆ ئەمانە دایان هێناوە دواخری فەلسەفێنرا و تایبەت کارل پۆپەر ئەمانە قسەیان زۆر لەسەر کردووە، ئەویش ئەوەیە تاقی ئەکاتەوە. ئەو بۆچوونەکەی خۆی ئەچێت لە سروشتا تاقی ئەکاتەوە. کە تۆ بۆچوونەکەت خۆ لە سروشتە تاقیکردەوە یعنی پەنابەی بۆ ئامراز، ئامراز ئەخوڵقێنی. ئەو ئامراز خۆڵقاندنانە ژیانی ئێمەی گۆڕیوە. کاتێک کە مەسەرەن گردونناس کە بە دوای پرسیارەکانی خۆی لەناو گردونایە تەبان تلسکۆپ بەکارهێنێ. ئەم تلسکۆپانە لە تلسکۆپەکەی گالیلۆ کە دەست پێ بکەی کە تەنها دوو دانە لێنزی سادە بوو، ئێستاکانە بێرەوە سەر ئەمن تماشاکە ئەو تلسکۆپە عەزیمانە کە دروست کراون و ئەو تلسکۆپە عەزیمانە کاری لەسەر ئۆپتیک بەر چونکە پێویستیە بۆ ئەو مەنتەقە بە ڕادەیە پێشخستووە کە ئێستەکانە من و تۆ توانین بەم کامێرایە کە سەرچاوەکەی بێگومان لەو توێژینەوانەوە ینی بڵێن لەوێوە پەرەی سەندووەکە لەسەر گردونناسی و بەتایبەت لەسەر بوارەکانی تریش وەکو مەسەلەن مایکرۆبایۆلۆژی و مایکرۆبایۆلۆژیمانە کە بە ینی کامێراکانیان پێشخست بۆ وردتر ببینن و ئێسکان ئێمە ئێمەش توانین بەم شێوازی ئیستیفادەی لێ بکەین. بەڵام ئەگەر ئەو هەستە بەتینە نەبوایە کە بە دوای پرسیارە وجودیەکەوەیە، ئیحتیماڵەن ئێستەکانێ کامێراکەی ئێمە هەر ئەو کامێرایە بوو کە لە کۆتایی سەدەی بیستەما بەکارهات. مەبەستم لێرە چییە؟ پرسە وجودیەکەی زانست زۆر زۆر گرنگ زۆر شتێکی ینی مێتۆدێکە بڵێن پرسە ینی زانست کە بدێ پرسیە وجودەکە گەرە لەگەڵ ژیانی مرۆڤ گۆڕێت و کەس تەکنەلۆژیا خڵقێنێ و ئەو خولقاندنی ئەو تەکنەلۆژیایە کەس ناتوانێت خۆی لێ دەرباز بکە و لێرایە کە مەسەرەن بەرکەوتن دروستە بێت کە مەسەرەن ئەڵێن ئاین ناسەڵێت ئیشی زانست نییە قسە لەسەر خوا بکە. لە کاتێکا زانستەکە بەدوای خوا گەڕێ ئێستا بە هینی خۆی نەک بڵێن ڕێک بەدوای خوایە کاگە نا بەدوای ئەوە گەڕێ کە ئەم گەردوونی کێ هاتووە کاین ئەڵێ خوا دروستی کردووە عرفان ئەڵێ بەسەر ناو داخی خۆیان بەدوای گەڕێ بەڵام کە تۆ ئەو پرسیارە و جەوهریە و لێ سندەوە ئیتر زانست بێ بە گەمە زانست بێ بە گەمە بێ بە بێ ئامانج ئەبێ بە گەمەیەک کە ئیتر کە لە ماڵەوە هەنێ شت بکە هەنێ شت نەکە خەڵک خەڵک بە گرنگی بزانن بە گرنگی نەزانن بەڵام کاتێک کە تۆ پرسیارێکی گرنگە هەبوو و دوێ پرسیارا ڕۆیشتی بەردەوام تۆ پێویستت بەوە هەیە ئامێرەکانە پێش پێش بخەی پێشتری بخە یان ئەم ئینتەرنێتی کە ئێستەکانیان بەکارێنی ئەم ئینتەرنێتە سەرچاوەکەی لە کوێوەیە؟ لە ناوەندی سێرن ناوەندی سێرن ناوەندێکی زۆر گرنگە لە ئەوروپا ئەوە ناوەندێکە بۆ توێژینەوەی ناوکی بۆ توێژینەوە لە ناو ناخی مادە کە مادل چۆن دروست بوو مادە لە کوێ وادوە کە سەرچاوە کە دقیقا هەر بڵێن پرسیارەکەی تری بەشەرەکە ئێمە لە کوێوە هاتووین ئەو زانایانی کە لەوێ کارەکەن لە ساڵانی کۆتای 1970 کۆمپیوتێرەکانیان بۆ بە داتاکانیان کە ئاڵوگۆڕە کرد پێویست نەکە هەموو جارێ بە دیسکە ئەوختە دیسکە زەبەلاحەکان بۆ دیسکانە ئاڵوگۆڕێ بکەن لە بینی کۆمپیوتێرەکان و یا پرینتی بکەن و بیگوازنەوە منە مێتۆدێکیان داهێناوە کۆمپیوتێرەکانیان پێکەوە بەستەوە شەبەکەیان دروست کرد و لەو شەبەکە و پەیامەکانیان لەگەڵەکە ئاڵوگۆڕە کرد و ئاڵوگۆڕکردنیش ئینە بەرە بەرە پلاتفۆرمێکی دروست کرد و ئێسەکە و پەرەی سەند و ئێسەکانە ئەم ئینتەرنێتی کە ینی ئینتەرنێتێک کە ئێمە ئێستەکانە هەموو کەسێ بەکاریهێنێ لە پرسیارە وجودیەکەوە دێ ینی تۆ ناخی مادە بپێوی یان نەپێوی بزانیت چ خەبەرە بالفور لە ژیان تۆ هیچ گۆڕانکاری دروست ناکە ئێستەکان تۆ مەزان بزانانی نۆترینۆ چییە یا چی نییە ئایا لە ژیانی ئیمڕۆ تۆ هیچە گۆڕێ نا بەڵام نۆترینۆ کە بە شێوازێک بوونی ئێمە پاساوە داتەوە ینی ئەتوانین ئێمە لە زۆر پرسیاری لەسەر بوونی خۆمان لەسەر بوونی گردونەکەمان بەخۆی نۆترینەوە تێبگەی ئەبێ بەهۆی ئەوە کە ئامرازەکانمان پێشکەوێ پرۆتینەکان زیاتر بناسین و هەر ئەوە کە ئێسەکانە مەسەلەن تماشاکەی لە پزیشکیە ئەو تیشکانە کە بەکاردێ بە تایبەت لە سەرەتان لە زۆر هینە زۆر بۆ نەشتەرگەری زۆر ورد و بۆ بڵێن وێنەگری زۆر ورد هەموومانە بەکاردێ بەڵام ئەو فیزیاییە کە لەوێ کاری کردووە ئامانجیەوە نەبووە کەەوە بکە ئامانجی ئەسەنەوە نەبوو ئامانجی ئەوە نەبووە کە کامێرایە پێش بخەن کە ئێ من و تۆ ئێستەکانێ پێکەوە قسە بکەین نا ئەو ئامانجی شتێکی تر بوو بەڵام ئۆتۆماتیکی ئەم دەستکەوتانە لەگەڵ یادێ جا من لێرە مەبەستم لە ئەمە ئەم قسانە ئەوە بوو کە ئەم ئێمە چەندین بوارمان هەیە بواری فەلسەفی هەیە بواری ئاین هەیە کە زۆر کۆنە ینی بڵێن شاید تەمەنی ئاین 6 هزار ساڵ بێ بواری هونەرمان هەیە کە ئەو بواری هونەرە ئەوی گرنگیەکی تایبەتی خۆی هەیە چونکە بە ڕسمکردن دەست پێەکە ینی ئەوەی کە لە مرۆڤە سەتاییەکان بینن بە ڕسمکردن ناو ئەشکەوتەکانە بۆگانی پەیام کە ئەو پەیامە دوایە بێ بە خەت بێ بە خەت بێ بە نووسین ینی سەرەتا بڵێن نووسینەکان بە وێنە بوو بەرەبەرا بێ بە هێماوە بێ بە خەت وە ئەمە دەوری هەبوو بەڵێ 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 بن بە پیتۆگرام و ئایدۆگرام بەڵێ هەر لە بەڵام لە سەرەتاوە ئەوە نەبوو لە سەرەتاوە هەر ڕسمیان نەکێشانی بڵێن هەر ڕسمی تەواو ڕسمی تەواو بوو بەرە بەرە سادە کرایەوە و ئێتر بوو بەم پیتانە کە ئێستەکانە ئێمە بەکاری هێن ئەم بڵێن ئاینە هینۆ سەردەمەیە هونەریش هەرینۆ سەردەمەیە ئاین و هونەر تقریبا تەمەنیان یەک شتە زۆر کۆن بەڵام زانە فەلسەفەیش وەکو ئەم شێوازە فەلسەفە بڵێن قوتابخانەیە لە یۆنانی کۆنەوە یە تەمەنی 3000 ساڵ بەرەو دواوە بێ 4000 ئارە هەرەونەیە بەڵام ئاین تەمەنی 500 زانست تەمەنی 500 600 ساڵە بەڵام لەگەڵ ئەوە کە بە دوای پرسیارە وجودیەکانەوەیە لە هەمان کاتیشە تماشاکەی ژیانی مرۆڤ گۆڕێ وەوەیە بەرکەوتنەکە لەویایە کە مەسەلەن کە کاتێکە بە زانستکاری ئەڵەن تۆ قسە لەسەر ئەو مەبدەعانەمەکە وەک ئیشی ئێمەیە مەسەلەن بڵم فەیلەسوفی پێڵێ یان ئایندارێ پێڵێ ئەو لێرە یە بەرهەڵستیەکە ئەوەیە کەسێکی وەکو. هاوکینگ دێ ئەڵێ خوا نییە. کاتێک ئەو بۆی نییە و قسە بکە بە زانستکارێ بۆ خۆی دوخریش ئەڵێ بەڵام لەویا چییە؟ لەویا ئەیەوێ مێشکەکان بوروژێنێ، یعنی بڵێن وەکو هینێ وەکو پڵتۆکێک کە ئەوە نییە ئێوە هەموو شت بن، ئێمە شتین. یان مەسەلەن ئەڵێ فەلسەفە مرد، لە کاتێکە فەلسەفەیان بیرکردنەوەی بەشە بیرکردنەوە بیرکردنەوە نامرێ، بەڵام ئەو لەویا ئەیەوێت پێت بڵێ کە ئەوە منم، منی زانستکارم، ئەتوانم بگەڕم بە دوای ئەو وەڵامە وجودیانە کە تۆ بە دوای ئاگەڕی و هەر قسەت تیا کردووە و نەتیجەت نەبووە. نەتیجە نەبووە خۆ ناڵێن زانست نەتیجادا، بەڵام حقیقەتە ناتوانین بڵێن کە زانست ئایا بۆ وڵام پرسیارە ئاگا یان نا، بەڵام لەگەڵ ئەوەیە زانست دەستکەوتێکی زۆر گرنگی هەیە، ئەویش ژیانی مرۆڤ گۆڕێ. ژیانی مرۆڤی ئەم 500 ساڵە دوای شۆڕشی پیشەسازی، یعنی 300 ساڵە زۆر زۆر جیاواز، یعنی لە 300 ساڵەوە پێشەوە تا 10,000 ساڵەوە پێش تۆ گۆڕانکاری تۆ لە ژیانی خەڵکان نابینی، بەڵام لە 300 ساڵەوە پێشەوە تا ئێستا تۆ ساڵانە گۆڕانکاریە بینی. یعنی هەر ئێستا لەگەڵ ئەگەر تەمەنت مەودا بدە تا لەگەڵ 20 ساڵەوە پێشا بەراوردی بێت چەند ژیان گۆڕاوە، چەند ئاڵۆزتر بووە، چەند شتی نوێ هاتووتە ئاراوە. هەر لەگەڵ 20 ساڵەوە پێشە لەگەڵ زۆرترا ناڵێم. ئەمەیە یعنی ئەوەی کە بەڵام بەرکەوتنانە هەیە ئەوەیە. بەڵام ئێستا گەر سەیرکی زانست هەروەکو باسی شکرد زۆر empirical ە، بۆ نمونە داتا پشتگیریە، یعنی هەر قسەیەکە ئیکا بۆ نمونە کە فاکتێک دەرەبڕێ ئەتوانێ چۆن ئەوەی demonstrate ی کا پیشانە با ئیتر لە چەندی بە مێتۆدی زانستی دووبارە بکرێتەوە لە هەر شوێنێکی ئەم دنیاە. بەڵام هەرچی عیرفانەوە بۆ نمونە مێتافیزیکە لە فەلسەفەیە تا دوایی ئەمانە کە ڕستەیەک دەرەبڕن، ئەم ڕستەیە یعنی هیچ داد زۆرینەی ئەو ڕستانەی هیچ داتایەکی empirical ی پشتگیری ناکات. سە بۆ نمونە کە ئەفلاتون ئەڵێ جیانی فۆرمەکان هەیە، تۆ چۆن ئەیسەلمێنی کە جیانی فۆرمەکان هەیە؟ اینجا بۆیە ئەم دژایەتیە یعنی دروست دەبێت لەگەڵ زانستا بەرهەڵستی بەرامبەر زانستکاران، وەکو بینیمان لە ستیڤن هۆکینگ و ڕیچارد دۆکنس و زۆر زانای تر دروست دەبێت. کەواتە چۆن ئەتوانین هارمۆنیەک دروست بکەین لە نێوان ئاین، هونەر، ئەدەبیات و لەگەڵ ئەو معریفەی کە زانست بەرهەمێنێ کە تا ڕادێکی زۆر لە واقعەوە نزیکە؟ خۆی لێرە هەموو ئەمانە تەواوکەری یەکترین. یعنی تۆ کاتێکە بڵێن دیزایانی ئامێرێکەکەی، ئامێرەکە بۆ توێژینەوەیەکی زانستیە، بۆ وەڵامدانەوەی پرسێکی زانستیە، بۆ تاقیکردنەوەی پرسێکی زانستیە. لێرە تۆ پێویستە بە هونەرە کە وتت دیزاین، هونەر دێتە ئاراوە و بە نسبەت ئەوەکانی ترەوە، یعنی تۆ مەسەلەن عرفان بە ئاینیشەوە شتێک هەیە زۆر گرنگە، ئەویش ئاسوودەیی بەشەرە. بەشەر بوونەوەرێک نییە کە هاتوێ ئازار بکێشێ. ئایا مەسەرەن وەرزش بێ، عرفانیات بێ، ئاین بێ، هەموو ئەمانە بە شێوازێک خزمەت لەوانەیە بە کۆمەڵە مرۆڤ بکەن کە مێشیان ئارام بکەنەوە و بە شێوازی ئامانجێ بدا بە ژیانیان کە ئەو ماوە تەمەنی کە هەیانە بە خۆشتر تێیپەڕێنن یان بە ئارامتر تێیپەڕێنن. هایزنبرگ شتێکی هەیە، قسەیەکی هەیە لە کتێبی و دیوی فیزیا باسیەکە. هایزنبرگ هەم موزیکژەن بوو، ئایندار بۆ شێوازە نەبوو، بەڵام چوو بۆ کلێسا، بەردەوامە چوو بۆ کلێسا، هەر ئاینێکی ئەتیادی، نەک ئاینێکی وەکو ئەو ئاینەی کە ئەنیشتاین تەسەوریە کرد، خدایەکی سیر و سەمەرەی فەلسەفی ومانە نەبوون، هەر ئەو بڕای بە ئاینی ئاسایی. ئەو ئەڵێ شتێکەیە ناوی نەزمی ناوەندیە. جا ئەو فۆرمانەی کە لەویا باست کرد، فۆرمەکانی ئەفلاتون و ئەمانە، ئەمانە بێ کۆتایی تەسیرە لە پێشخستنی زانستە هەبووە، بێ کۆتایی. یعنی ماشاک هەر لە هینە، یعنی هاندەرێکی گەورە بووە بۆ خودی هایزنبرگ کە بتوانێ تیۆریەکەی دابڕێژێ، کە تیۆریەکەی دواخی بە شێوازی empirical بڵێن سەلما، تیۆری کوانتەمەکەی، فۆرمێکی کەی تیۆری کوانتەم بێنێتە پێشەوە. یعنی ئەو قسە فەلسەفیانە لە ناو زانستە لە کۆتایی ڕەنگە داتەوە. گەڵاڵەی پێکرێ، تیۆریەکان لەسەر ئەو شتە فەلسەفیانە گەڵاڵە ئەکرێن، تیۆریەکان لەسەر ئەوانە گەڵاڵە ئەکرێن و بە بیرکاری پێشەخرێن، پێشبینی پێکرێن و لە کۆتایل تاقیکردنەوە بڵین لە تاقیگە تاقیەکرێتەوە. یعنی لەناو ئەو گەڵاڵە سەرەتاییانە هەم ئاین هەیە، هەم فەلسەفە هەیە و هەم هونەریش هەیە، هەمووی هەیە، نۆ گەڵاڵە سەرەتاییەکان هەمووی هەیە. جا ئەوم باسە کردی هایزنبرگ ئەڵ شتێکی شتێکەیە لە لای شتێکەیە بە ناوی نەزمی ناوەندی central order. لەو نەزمە ئەڵێ بۆ گەیشتن بەو نەزمە ناوەندیەی کە لە جیهانە هەیە لە گەردوونە هەیە چەندین ڕێگە هەیە. ئەو ڕێگەیەکی ئەڵێ زانستە، ڕێگەیە بۆ نزیک بوونەوە بەو نەزمە ناوەندیە زانست. ڕێگەیەک ئەڵێ هونەرە، هونەر بە هەموو هینەکانی و موزیک و ئەمان ئەتوانی بەو نەزمە ناوەندیە نزیک بیتەوە. ڕێگەیەکی تریش ئاینە، ئەوەڵێ ڕێگەیەکی تریش ئاینە کە لێ پرسن ئەڵێن مەبەست لە چ ئاینەکە، لە هەرەوە ئاینە ئاساییە کەچی بۆ کلێسە و نازانم ئەم جۆرە شتانە، ئەو ئاینە ئاساییە. ئەمە سێ ڕێگەیە ئەتوانین بەرەو نەزمی ناوەندی بڕۆین. بەرەو نەزمی ناوەندی ڕۆیشتن مانای ئەوەیە بەرەو حەقیقەتێکی ون بووە ڕۆین، حەقیقەتێک کە لێمان ونە. ئیتر ئەوەیە کە مەسەلەن ئەوتە ئەو منتەوە سەر ئاستی شخصەکە خۆی، سەر تموحی شخصەکە خۆی بە چی ڕازیە، چی تێری ئەکا، و ئەمەش خۆی ئەگەڕێتەوە بۆ زۆر شت کە لە کەسایەتی و لە هینی structure ی مێشکی ئەو کەسە هەیە، بە چی ڕازیە، لە شوێنەکە تەوەقفەکە ئەڵێ بەس هیوا هەیە، نا ئەڕوا ئەڵێ ئەمە بەس نییە، ئەبێ مێتۆدی کە تاقیکەمەوە، ڕێگەی کە بڕۆم، هەموو ئەمانەشێ. و لە کۆتاییە ئەوانەی کە گۆڕانکاری گەورەیان لە معرفەی ئێمە دروست کردەوە و ڕچەشکێنی گەوریان کردووە، ئەو کەسانە بوون کە هەرگیز بە شتێک ڕازی نەبوون و تموحیان هەبوو، هینەکانیان بڕێن ڕێچکەکانیان شکان و ڕێچکەی زیاتری چوو. جا ئەوە بوو کە من عەرزم کردی لەم مۆزوعە ئاین و هونەر و بڵێن زانست و ئەدەبیاتش کار بەشێکە لە هونەر، هەموو ئەمانە یعنی بڵێن بە شێوازێ هەوڵدانە بۆ گەیشتن بە نەزمێکی ناوەندی یا تێگەیشتن لە بوونی خۆمان. نەزمی ناوەندی مەستۆنی تێگەیشتن لە بوونی خۆمان، ئێمە بۆ لێرەین. ئیتر ئەو تێگەیشتنە لە بوونی ئێمە توانێت بە یان وەڵامەکەی ئەوە بێ کە بڵێن عین و خۆشە و یعنی بڵێن بە شێوازێکی عرفانی وڵامی بینەوە، یان بە شێوازی زانستی وەڵامە دێتەوە و بەردەوام پرسیار زانستی و فەلسەفی هەردووکیان یەک شتن، یعنی لەم بوارە بەردەوام پرسیار بە پرسیار وەڵامە دەیتەوانی، هەم لە فەلسەفە شتەکە وایەتەوە پرسیارە پرسیار وەڵامە دەیتەوە، لە زانست شارەوەیە پرسیار بە پرسیار وەڵامە دەیتەوە، بەڵام جیاوازیەکە ئەوەیە لە زانستە تۆ تاقیەکەیتەوە. حەزەکەم باس لە پێوەرەکانی زانست بکەین، چ شتێک کە هەیە ئەکا بە زانستی، بە تایبەتی ئەوە ئەو پرسیارە بەڕای من زۆر گرنگیشە بۆ کۆمەڵگای کوردی، چونکە زۆر شت بە ناوی زانستەوە ئەکرێن لە کوردستان. بۆ نمونە گەشەپێدانی مرۆیی ئەڵێن بەشێکە لە زانستی سایکۆلۆژیا کە زانست نییە، یان ڕوخسارناسی، یان فەلەکناسی، کەڵوناسی. ئیتر وای لێ هاتووە ئەندامێکی جەستە بێنە ناسیەکی پێوە بکە لە خوانەوەیکەم بە زانستێ. جا لێرە پرسیارەکە ئەوەیە چ شتێک، چ پێوەرێک کایەک ئەکا بە زانست و ئەوانەی تر بە زانست هەژمار ناکە. ئەنی ئێستا بۆ نمونە چۆن ئێمە ڕوخسارناسی ڕەت بکەینەوە، چۆن بزانین کە ئەوە شتێکی زانستی نییە؟ زانست ئێمە زانستێکمانەیە دوو زانست دوو جۆرە. یەکەم زانست هەرچم کردن، یعنی بڵێن بەم هینەکە هەیە لە سەدەی پانزە و شانزەی زایینیەوە کە هاتووە، هەنێک کار کراوە، هەنێ متۆد بەکار هاتووە کە متۆدی هینە، یعنی بڵێن ژیرانە و بە کەڵک و ئەم جۆرە شتانەیەوە دواخری هاتوون فەلسەفەیان بۆ داڕشتووە کە چی زانستە چی زانست نییە. کە تەبعەن لوتکەی ئەو فەلسەفە داڕێژیەش بۆ زانست کارل پۆپەرە کە فەیلەسوفی عیلمە لە سەدەی بیستە. خۆی زانست ئەمەیە کە تۆ تاقیەکەیتەوە قسەکەت. زانست عەزم دوو جۆرە، جۆرێکی پێڵێن زانستی دەقیق، زانستی ورد، زانستی ورد کە فیزیک، فیزیک زانستی وردە، یعنی هەر قسەیەکی تۆ ئەبێ، هەر پێشبینیەکی تۆ. ئەبێ بە ژمارە بێ و بە ژمارەش ئەچێتە ناو تاقیگەوە لە تاقیگە ئەبێ ئەو ژمارە جارێکی کە بدۆزرێتەوە هەرچێ وردتر باشتر لە شوێنێکە ئەگەر فەشەل یانایانی پێشبینەکەت هەڵە بووە ئەو پێشبینی تۆ کە لەسەر بنچینی تیۆریە بووە کە ئەو تیۆریە لەسەر وتی عەرزم کردن نەزانێ بنەمای تر دامەزرێ و بەرەو پێشەوە دێ ئەو تیۆریە تۆ ناتاویەکی تێدایە و ئەبێ بگۆڕدرێ یان گۆڕانکاری تیا بێ یا تیۆریەکی نوێ بێتە کایەوە ئەمە نەکەی بەڵام زانستی هیچمانە زانستی بە کەڵکە زانستی بە سوودە یەکێ لەو زانستانە مەسەلەن دەروونناسی دەروونناسی زانستە یعنی تۆ ڕەفتاری مرۆڤ تاقیەکەیتەوە و گشتاندنی بۆ کەین لەسەر ڕفتاری هەنێ مرۆڤ هەنێ دێنی لەسەر ڕفتار و ئەو شتانێک کە هەیە هەر نەخۆشە دۆزرێتەوە و چارەسەری بەوە لەگەڵ بوارەکانی تری علما وەکو کیمیا و بایۆلۆژی و ئەمانە تا ڕادەیەک نزیکایەتی بەڵام زانست زانستەکە خۆی زۆر زۆر effective و تەقریبیە تەقریبیە ینی هەموو بەشەرێک ئیستسنایە یەنی ڕاستە مەسەن لە زۆر شتە لەوانەیە هاوبەش بن لە دەروونناسیە بەڵام هەموو بەشێکیش خۆی ئیستسنایەکی تایبەتی هەیە. هەمان شتێ توانین بۆ بایۆلۆجی بڵێن کە تا ڕادەیەکی زۆرەوی زانستێکی effective ە تا هەرچەند ئێستا زۆر دقیق بۆتەوە بەڵام ئەویش هەر تا ڕادەیەک هەر effective ە. بەڵام زانستی فیزیا زانستێکی دقیقە. بەڵام زانستەکانی تر وەکو کۆمەڵناسی و ئەم جۆرە شتانەیش کە ئەوە پێیان social science ئەوانیش مێتۆدی زانستی بەکارهێنن بەڵام بەو شێوازە نییە کە ئێمە بێین بڵێن هاوتای علمی تری بکەین کە ئەمە مەترسیدارشە تا ڕادەیەکی زۆر ئێمە بین ڕفتارەکانی مرۆڤ بەپێی زانستی بایۆلۆجی لێک بینەوە ینی ڕفتارەکانی کۆمەڵگە تا ڕادێکی زۆر مەترسیدارە ینی مەسەلەنەوە لە سەدەی هەرچەند دووبارە گەڕاوەتەوە لە سەرەتای سەدەی بیستەم لە ئاڵمانەوە زۆر کرا یعنی نا نەگەر نەک لە ئاڵمان لە زۆر وڵاتی تریشا وەک کرا کە شتێکیان بەکارهێنا بە ناوی داروینیسمی کۆمەڵایەتی علمێ social دار بەڵێ social Darwinism و ئەوە کارەساتی لێکەوتەوە یعنی مەسەلەن ئەوانەی کە نەخۆشیەکی هینیان هەبوو سەن لە ئەمریکا ئەختا کران ئەخەسێنران بۆ مناڵیان نەبێت تیان لە ئەمریکا وە ڕووی داوە یان مەسەلەن بڵین لە ئەڵمانیا کە ئەمە پاساو بوو بۆ تاوانەکانیان یعنی زۆر جار مەسەلەن لە کوشتنی جووەکان ئیسلاوەکان و قەرەجەکان و خەڵکانی تریش کە ناتەواوی جسمیان هەبوو ناتەواوی زیهنی و جسمی ئەمانیان هەبوو بۆ هەموو ئەوانە بەکارە واوەیە کە بەڵام بارحاڵ ئەویش تا ڕادەیەکی زۆر ئەزمموونیە وەکو ئابووری وەکو ئەوەکانی تر یعنی ئەکرێ هەنێ مێتۆدی ینی هەنێ مێتۆدی پێدا مێتۆدی علمی یان هەنێ گریمانە علمی دابڕێژی و تاقی بکەیتەوە بەڵام مەسەلەن بۆ شتێکی تری مەسەلەن وەکو مێژوو مەسەلەن بۆ نمونە بڵین مارکس وەکو علم بەکاردەهێنێ و لەوێ دێنێ مەسەلەن پێشبینیەکە کە لەسەر ڕوتە مێژەکان پێشبینیەکە کە مەسەلەن لە کۆتاییە سەرمایداری لە ناوە چی و جیهانە بێ بە سۆسیالیزم بەڵام یەک شتی زۆر گرنگ هەیە لە علما ئەویش ئەوەیە کە تۆ بێت دووبارە کەیتەوە ئەی ئەو شتێک کە ئەوەیڵێ یەکدا یەک جار ڕووەیە لە ڕۆیە کۆتایی بێ یعنی ئەمە تا یەک جارەکەش ڕووی نەداوە یەک جار ڕووەیەکە و جارە ڕووی دەتەوە تر ئەم بەس ئەمە ئیتر ئەمە پرسیاری جدی علمی لەسەرە کە تۆ شتێ یەک جار ڕووەیە چونکە تۆ بەردەوام بتوانێت دووبارەی کەیتەوە کاتێک کە مەسەلەن تیۆریەکی علمی لە فلان شوێنە لە فلان تاقیگە دێنن هەڵسەنگاندنی بۆکەن تەنها پشت بەوە نابەسرێ ئەبێ گروپێکی تری لە شوێنێکی تر هەمان کار دووبارە بکەنەوە ئەو کات تا ڕادەیە confirm بێ یعنی پشتڕاستە بێتەوە بەڵام هێشتا کونێ هەر هین نییە تیۆری علمی بە هیچ شێوەیە ناسەلمێ تەنها فەشەل پێهێنرێ یعنی ئێمە هیچ شتێکمان نییە بە ناوی سەلماندنی تیۆری علمی ئێمە دەتوانین فەشەلی پێ بێنین بۆ نمونە کە تێۆری ڕێژەی گشتی هاتە ئاراوە لە ساڵی 1970 ئەمانە پانزەوەمانە بۆ یەکەم جار لە ساڵی 1990 بوو یا 20 بوو سەلما کە بڵێن هین بڵێن تایید کرا کام تیۆریە پێشبینیەکەی ڕاستە ئەویش لە چەمانەوەی فەزا کە فەزا ئەچەمێتەوە لە نزیکی تەنی گەورە چەمێتەوە وامیان پێوە هەرچەند گومان زۆر لەسەر ئەو پێوانەی و سەردەمە هەیە بەڵام نۆختای پێشبازێکی زۆریان لێکرد چونکە ئەنشتاین زانایەکی ئەڵمانی بوو و ئەو تیمێش کە تاقیکردنەوەیان کرد لە ئەفریقا تیمێکی بەریتانی بوون و وەختش ئەڵمان و بەریتانیا لە شەڕا بوون ئەوە هەڵایەکی گەورەی نایەوە کە. زانایانی بەریتانیا پشتڕاستی پێشبینی زانایانی ئەڵمانیان کردووەتەوە، ینی بۆ ینی بڵێش پەیامێ بوو بۆ ئاشتی. بەڵام بار حاڵەوەش لێ مازانینەوە ڕاستە تەواو، بەڵام لەو کاتە ئەو تاقیکردنەوە گومانی زۆر لەسەر بوو، بەڵام بە هۆکاری سیاسی زۆر لێ قوڵ نەبوون. جا یعنی تۆ لێرە بەرەوێ مازانین تیۆری ئەنشتاین ڕاست نییە. تیۆری ئەنشتاین لەو حاڵەتە ڕاست بوو، لە زۆر شتی تریشە ڕاست، بەڵام تیۆری ئەنشتاین کاتێک کە ئەگەی بە کونە ڕەشەکان لەوێ هاڕاک کرد نای لەوێ بە کەلک نای بە تیۆری کە بێتە کایەوە لە ناو بینی ئەم ئەستێرە عادیانە ئیشەکە لە وینا ئیشەکە لە ئەم لە بش یعنی لە فەزا زمانی ئاعتیادیە ئیشەکە، بەڵام کاتێکە ئەگەیتە ناو Big Bang، ئەگەیتە ناو کونە ڕەشەکان لەویا ئەو تێۆریای تر بە کەڵک نەبێ بێ. تەبع تێۆری تر هەیە بۆەوە کە تێکەڵی تێۆری ڕێژەی و تێۆری کوانتەم وامانەیە کە ئەوە ئەو شتانە دەگەیش. یعنی تێۆری ناسەلمێ، تێۆری بە کەڵکە و هەر یەکەی لە منتەقەیەکە بە کەڵکە و لەو منتەقە چووە دەرەوە ئیتر کەڵکی نابێت. جا لە هینە لە مەوزوعی pseudoscience یان زڕە زانست، مەسەلەن هەر ئەو داروینیسمی کۆمەڵایەتیە بابەتی زۆر گرنگی زڕە زانستیە، چونکە یعنی مەسەلەن بە هینی زاهری مەسەلەن تماشاکەی ڕەگەز، مەسەلەن من و تۆ ڕەگەزی سپیکی تۆزێ لە گەنم چووی، ئەوروپی ڕەگەزی مەسەلەن سپی چاوشین و ئەمانە، ئەفریقی ڕەگەزی ڕەشن، چزانم ئەمریکی ڕەسەن ڕەگەزی سووریە، چینی ڕەگەزی زەردن ئەمانە. بەڵام ئێستا من و تۆ یەک ڕەگەزمان هەیە، هەردووکمان کوردین و لەوانەیە دە پشتمانێکێ بێ لەولاتی. بەڵام سەلماوە جیاوازی نێوان دوو کەس لە یەک ڕەگەز زۆر جار کەمترە لە لەباری جینێتیکیەوە کەمترە لە جیاوازی نێوان مەسەلەن بڵێن ڕەشێکی ئەفریقایی و سپیەکی ئەوروپایی. یعنی شتێ بە ناوی ڕەگەز لە ئاستی خوارەوە بوونی نییە. تێگەشتنی ئێستامانەوەیە شتێ بە ناوی ڕەگەز نییە. لە کاتێکە کە لە سەرەتای سەدەی بیستەمە ئەمە مەوزوع بوو کە ئایا بەسەن تەنانەت تیۆریان هەبوو کە ئەوان لە بەپێی ئەو تیۆریەکەی داروین کە مەسەلەن مرۆڤ و شەمپانزی و ئەمانە ینی بڵێن نزیکن لە هینی لە داری پەر لە درەختی پەرەسەندنە نزیکن لە یەک بوو کە ئەوانەی ئەفریقا مەمونن لە مەمون نزیکترن. ینی ئەمە بۆ بۆچوونە هەبوو، ئەم بۆچوونە هەبوو لە کاتێکە لە علمی دقیقە لە علمێکە دقیقتر چووەتە ناو مۆزوعەکەوە بڕوای بەوە نییە کە ئەسڵەن ڕەگەز هەبێ، ڕەگەزێ بە ناوی ئەفریقی هەبێ، ڕەگەزێ بە ناوی ئەوروپی هەبێ، چونکە لە ئاستی جێنێتیکیە کە ئەو جیاوازیانە دروستە بێ لە بینی مرۆڤەکانە شتێ بە ناوی ڕەگەز بوونی نییە. جا ئەوەیە کە تۆ مەسەلەن دێنی لە هینی pseudoscience ا معمولا pseudoscience لەویا دروستە بێ کە تیۆریەکانی علم بە تایبەت ئەو تیۆریانی کە لە بایۆلۆجی و لە فیزیا و ئەمانە هەیە ئەیهێنن لە بواری کا گشتاندنی پێەکەن و لەویا وەکو زڕەزانست بەکە و پێ تێ پێڵە زڕەزانست. مەسەلەن بۆ نمونە زەینەکانی گردون ناسی و قسانێک کە لەسەر ئەستێرە و مەستێرە کراوە لە بوارێکی ترە کە پێڵم بەختبینی لەویا بەکاردی، یان زۆر بواری تر. بەڵام لێرە شتەکە ئەوەیە کە تۆ زانست کە لە بوارێکی ترە زانستە گشتاندنی بۆکەی بۆ بوارێکی تر. مەسەلەن لێرە زانستی کوانتەم منە بۆ ناو عیرفان کە تۆ ناتوانانی لەناو تاقیگە کە هیچ شێوەیە بسەلمێنی. زانستی کوانتەم زانستێکی ئەزموونیە، ئەزموونیە یعنی ڕاستە بە زمانی ئەگەر قساکە بەڵام ئەزموونیە، هەموو پێشبینیەکانی ئەسەلمێ. بەڵام دێنن مەسەلەن باشی کوانتەم کە کتێبێکی گرنگەیە بە ناوی تاوای فیزیا، لەویا زۆر باسی شتانە کراوە. دێنن مەسەلەن ئەو دیاردە عرفانیانە کە زۆرتر هینی هەڵخەڵانتاندنی مێشکە زیهنە، دێنەی بەستنەوە بە زانستی کوانتەم وەڵام کوانتەمە. لە کاتێکە تۆ ناتوانێت ئەمە بسەلمێنی، بە هیچ شێوەیە ناتوانانی ئەمە بسەلمێنی، ئەتوانێت 100% ڕاست بێ، توانێت 100% هەڵە بێ. کە شتێکە وابووی تر علم نییە، تۆ نەتوانی بیسەلمێنی ئیتر علم. نییە. نەتوانی بیسەلمێنی علم نییە. تۆ قسەیەکە 100% ڕاست بوو ئیتر علم نییە، ناتوانانی فەشەلی پێ بێنی، علم نییە 100% ڕاستە. یعنی بڵێن پێڵێن تاتۆلۆژی، یعنی شتێکە وازحە هەرەیڵیتەوە، شتێکی بڵێن شتێکە زۆر زۆر بەدیهیاتە، شتێکە نەتوانی بیسەلمێنی علم نییە. ئەم شتانەیە. بەڵێ. سەبارەت بە تیۆری سۆشیال داروینزمەکە پرسیارێکی لا دروست کردم کە چۆن گرنتی ئەوە بین کە زانست خراپ بەکار نێنی، چونکە ئێمە ئەوەنی کە زانین ئەوەی لە زانستا دەستمانەکەوێ بریتە لەوەی کە وەصفی سروشمان بۆکە، سروش چۆنیشەکە هەتا دوایی، بەڵام پێمان ناڵێ چۆن مامەڵە لەگەڵ سروشتاکەی. جا بۆیە لێرە مەترسیەوە دروستە بێت کە هەنێک کەس زانست بە غەڵەت بەکاربێنن. وابزانم نمونەی زۆریشمان ئێستا هەر لە ئەمریکا بۆ نمونە لە نێوانی کۆماریەکان و دیموکراتەکانە لەسەر مەسلەی وەکو مناڵ لەباربردن، لەسەر مەسەلەگەلێکی تر هەردوو لایەن ئەیانەی پشت بە زانست بەستن بۆ ئەوەی ئەجەنداکانیان دووپات بکەنەوە. لایەنێک ئەڵێ مناڵ لەبار ببرێ بۆیە من ئەجەندای سیاسی خۆم جێبەجێ ئەکەم، ئەوانیش ئەڵێن نابێ مناڵ لەبار ببرێ، بێ pro-choice بین، منەوە ئەجەندایە جێبەجێکەم. هەردوو لاش ئارگومنتی زانستی هێننەوە بۆ قسەکانیان. لە هەمان کاتا ئێستا زیرەکی دەستکرد بە شێوەیەک ینی پەرەی سەنۆ کاکە زۆر زیرەکتریش بێت کە ئەکرێ مەترسی دروستکا بۆ سەرمان. یان ئەو درۆنانەی کە دروستمان کردو کە ئێستا سەردەمی جنگی درۆنەکانن کە ئەو سەربازانی کە درۆنەکانە جوڵێنن لەوانەیە وەکو video game ێک بێتە بەرچاویان، بۆیە هەر هیچ ئازارێکی وژدانیان نەبێت کە خەڵک بکوژن لە شاشەی ئەو شاشەی کە بەکارێنن وەکو یاریەک ببینن. جا ئێمە چۆن گرنتیەوە بین کە زانست خراپ بەکارنێنرێ؟ ئایا زانست خودی خۆی ئەتوانێت پێمان بڵێ چی باشە چی خراپە؟ وەکو ئەوەی بۆ نمونە سام هاریس ئەوەی کە زیاتر پشگیری لێکا کە ئێمە توانین ئەخلاق شتێکی empirical ە. لە هەمان کاتانێ زانست هەنێ زانای تریش ئەو جیاکاریاکەن هەم لە نێوان بەها هەم لە نێوان فاکتا، بۆ نمونە fact value distinction، کانێکیان ئەوە نەخێر زانست تەنها فاکتەکانمانەیاتێ، بەڵام ئێمە پێویستە لە ڕووی فەلسەفەوە یان ئاینەوە یان لە کایەکی ترەوە ئێمە تێبگەین کە چۆن زانست بەکاربێن. تۆ چۆن ئەمابینی مامۆستا؟ زانست بە پێچەوانەی ئەوانەی کە ئەڵێن زانستێکی کوێر و بێ ئامانجە، نا، زانست بەهای هەیە. زانست بەهایەکی زۆر گرنگی هەیە و ئەویش ئەوەیە کە بۆ دوای بوونی مرۆڤ ئاگەڕێن. حەقم بەسەر تەکنەلۆژیاوە نییە، تەکنەلۆژیا بەرهەمی زانستە. بەهای زانست لە خزمەتی مرۆڤایەتیە. ئەگەر زانستێ لە خزمەتی مرۆڤایەتیە نەبێ ئەوە بە کەلک نابێ، فڕێ هەی فڕێ هیچ مەجالی تێ. یعنی باشە کە زانست مێتۆد و تەکنیک و ئەم جۆرە شتانەیە، یعنی بڵێن ئێمە خۆمان دەمان هێناوە، شتێ نییە لە ئاسمان وات بێ، خۆمان دەمان هێناوە وابێ لە خزمەتی مرۆڤ بێ. گەر لە خزمەتی مرۆڤ نەبێ بە کەڵک نایە، بە کەڵک نایە، یعنی لە سوودە. جا چونکە تۆ بێ ئەو مرۆڤ بپارێزی کە بە دوای بوونەکەی ئاگەڕێت، کە بە دوای سەرچاوەکەی ئاگەڕێت. لێرە بەس ئەبێ هەنێ شتیش تێکەڵ نەکەین، ئەویش خودی زانست و تەکنەلۆژیا و تەکنیکی زانستیە. تەکنیک بەرهەمی زانستە، یعنی بە درۆنەوە، بە ڕۆبۆتەوە و بەو کارانەیشەوە کە مەسەڵەن بڵێن بۆ لەباربردنی منداڵ و هەموو ئەمە ناکرێت. ئەو بەرهەمی زانستە. طبعا ئەمای قسەی لەسەرە کە ئایا ڕاستە مناڵە لەباربەری، ئایا ڕاست نییە لەباری بەری. خۆ ئێمە زۆر بەڕاستی یعنی ئاسان نییە هەر بە شێوازی ویژدانیش خۆت یەکلاکەیتەوە. مناڵێک کە نەخۆشە، بەفەرز بڵێن تۆ لە یەک مانگیەت تێگەشتی ئەمە ناتەواوی هەیە، ئایا لێگەڵی لە دایک بێ و تا ئاخیری عومری کە خوای زانێ چەندێکەژی ئازار بکێژێ یان نایانێ، هەموو ئەمانە قسەی لەسەرەکە. ئایا مرۆڤ بۆ حەقی هەیە و مافی هەیە تا ئەم کارە بکە؟ یعنی ئەمانە زۆر شتی گەنگەشاوی و قوڵن. بەڵام ئێستا من نمونێک بێنمەوە ئەفغانستان. لە ئەفغانستانە شەڕی دوو شت ئەبێ، یعنی دەستێوەردانی دوو بواری مەعریفەی بەشەری بە زەقی ئەبینی، یەکێ تەکنەلۆژیایە کە بەرهەمی زانستە و یەکێ تیرۆر کە بەرهەمی ئاینە. ئەو جۆرە تیرۆرە بەرهەمی ئاینە مەبەستە. لەویا بی پەنجا و دووەکان لەسەرەوە بۆمبارانی خەڵکەکەن. وای زانە چەندێ لە جەنگاوەرەکانی تاڵبانە کوژن بەڵام بەتێ بێگومان ژینگە تیابان خەڵکێک کوژن کە لەوانەیە هەر ئەخیان بەسەر هیچەوە نەبوو بێ ئەوە بی 52ەکان لەسەرەوە چەکە لەیزەریەکانی نازانم کۆماندۆکانی ئەفغانستان لەولاوە لەو لای تریشەوە تۆ گروپێکە بینی کە ئەمە کۆمەڵێکی زۆر خۆکوژی هەیە. هەنی تماشاکە ئەمان بەرهەمی ئاینە ئەوشان بەرهەمی زانست هەردووکیان لە جێگەی خراپە بەکارتێ کابرایەکە گروپێکی گروپێکە بە پێی مێتۆدی ئاینی خۆکوژ دروستەکە و هەر لەم ڕۆژانە بوو لە کابول تەقینەوەیەکی کرد چەند لە ناو شارە. یان مەسەلەن ئەو بی 52 انیش کە لەسەرەوە و چەکە لێزەریانیش کە لەسەرەوە خەڵک دەکوژن و خەڵک داپڵۆسن و هەموومان یعنی ئێمە نازانین یعنی بڵین مەبەستم ئەوەیە کە لێرە زانست وەکو بوارێکی معریفەی بەشەری سوودەکانی زۆر زۆر زیاترە لە زیانەکانی. تەمەنی مرۆڤی بەرزکردوێتەوە، ژیانی مرۆڤی ئاسوودە دەرکردووە، جیهانی کردووە بە گوندێ، دەستی هاوێشتووە بۆ دەرەوەی زەوی. لەم لای ترەوە بوارێکی تریشە، بوارەکانی تریش تەمان هونەرەکە ئەنەخشێنێ، عرفانە و ئاین و ئەمانەیش. ئەی لەم لای تریشەوە ئاینی شت هەیە کە لەلایەکەوە ئاسوودەیی بە کۆمەڵێکی زۆر خەڵ بە خەڵکە بەخشێ لە جیهتێکەوە وەکو ڕێکخستنی کۆمەڵگە، وەکو ئاسوودەیی زیهنی بە کۆمەڵێکی زۆر خەڵک، بەڵام لەو لای ترەوە ئیستغلالەکرێ و لەوانەیە ئەو گروپە تیرۆریستیانەی لێ دروست بێت. یعنی ئێمە لە زیانەکانی هیچ بوارێکی معریفەی بەشەری بەدەر نین و تەنانەت لە فەلسەفەیشە لە فەلسەفەیشە ئەو شتانە هەبوو. زۆر لە عینەکان هەر بڵێن لایەنگرانی ئەم فەیلەسوف لایەنگرانی و فەیلەسوفی تری تریان لە مێژووە کوشتووە، یعنی ئەمانە هەمووی هەیە. بەڵام لێرە ئیتر ئێمە یعنی بڵێن ئەبێ ئەوە بکەین کە ئایا پێشکەوتنی زانستی لە زیانی مرۆڤایەتیە؟ نا، پێشکەوتنی زانستی بووە بەهۆی ئەوەوە کە مرۆڤ کە بڵێن لە سەدەی 16 و 17 هەموو زەوی شاید 100 ملیۆن مرۆڤی تیا نەبوو بێ، ئێستاکانە 8 ملیارد مرۆڤی تایە. ئێ ئەم هەشت ڕاستە ئێستا لە جیاتی سۆختی ئەمە بارەخاتە سەر ژینگە، ئەمە بارینەکە، بەڵام هەموو ئەمانەش هاندەرە بۆ ئەوە تۆ زانست زیاتر پێشخەی ئەو زیانانە کەم کەیتەوە. یعنی بەشار بەردەوام خەریکە ئاسۆی زیهنی بەهۆی عیلمەوە فراوانترەکە. بێگومان زیانیش هەیە، بێگومان ئەو زیانانەش هەیە، ناتوانین کەس نکۆڵی لەوانە بکە، کەس ناتوانین نکۆڵی لەوانە بکە، بەڵام ئامانجی زانستەوە نییە، ئەوە بەرهەمی لاوەکی زانستە کە ئەو یای لێکەوێتەوە، ئەو شتانیش لێکەوێتەوە و هەموو بوارەکانی تریش لێکەوێتەوە. یعنی کە تۆ زانست بەجێ هێڵی خەڵک ئاراستاکەی بۆ بوارێکی تر، بەڵام ئەو بوارەی تریش هەر ئەمانە ئەم زینانەی هەیە، ئەم زیانە لاوەکیانەی هەر هەیە، ئەوە نەکە ئەو بوارانەی تر نەبێت. کەواتە هەرگیز ناتوانین خۆمان لە زیانەکانیش لابین، بەڵام هەردەم ئەکرێت ئەکرێ کەمیکەیتەوە. بەڵام یەک شت پرەنسیپە لای هەموو زانستکارێکی دەرەجە یەک، پرەنسیپە زانست بۆ خزمەتی مرۆڤایەتیە. زانستکارێکە بەشداری بکە لە مینەتەوە زانستکار نییە. زانستکارێک کە بەشداری بکات لە تێکدانی ژینگە، لە کوشتنی خەڵکە و لەو کاران لە چەک دروستکردن چەکی کۆکوژە، ئەوە زانستکار نییە، ترۆریستێکە وەکو ئەو خەڵکێکی. ڕاست مامۆستا باسی لەوە کرد کە مێتۆدی زانستی بە تایبەتی لە سەردەمی گالیلۆ و نیوتنەوە زیاتر چۆنڵی شێوەی خۆیان وەرەگرن بۆ شێوازێک ئێستا پێگەیشتن دواتر کە کارڵ پۆپەر خۆی ئەوەیە کە مەوزوعەکە ئەوەیە تێگەیشتن، یعنی تماشاکە ئەو بیرکردنەوانەی کە لەویا لەو سەردەمە بوو بەهۆی گۆڕانکاری گۆڕینی مۆدێل، ئەوەی کە گالیلۆ کردی، گالیلۆ کۆپەرنیکۆس کردیان گۆڕینی مۆدێل، یعنی لە جیاتی مۆدێل ئەم مۆدێلە بەکاربێنە بۆ تێگەیشتن و دوای ئەوە دروستکردنی ئامێر. بەرە بەرە مێتۆ هینی هێنا ئاراوە، مێتۆدێکی هێنا ئارایەوە کە بوو مێتۆدی زانستی و دەقیق لەسەر ئەوە فەلسەفەی زانستی بینا کرا. فەلسەفەی زانستی خۆی بەرهەمی زانستە. جا حەزەکەم باس لە سنوورەکانی ئەو مێتۆد زانست بە شێوەیەکی گشتی و مێتۆدی زانستی بکەین، چونکە ئەگەر بەرهەمی ئەقڵی مرۆڤ بێ. Argument ێکێ کە خۆم لەگەڵ یا هاوڕانیم، بەڵام زۆر ئەو argument ەکێ کە بۆ نمونە ئێمە ناتوانین بۆ ماتماتیک فێری بۆقێ بکەین. بە هەمان شێوەی بۆقەکەی ماکرێ بۆق بین، یعنی توانە ئەقلەکانمان هاوشێوەی بۆقێک بێ بەرامبەر بە هەنێ حەقیقەتی گەردوون کارگیز لەوانەیە پێی پێ نەبێ. ئایا ئەکرێت، ئایا ئەمە ڕاستە توانە عەقڵەکانی ئێمە ئەکرێ بگاتە سنوورێکی تر لەو سنوورە نەتوانین پێشکەوتنی زانستی بەدەست بێنین؟ یعنی ئایا زانست سنوورێکی هەیە بۆ بەدەستێنانی معریفە، یان ئەتوانین دڵنیا بین کە ئەتوانین هەنگاوی هێشتا گەورەتر بنین لە زانستا بۆ تێگەیشتن لە سروشتی حەقیقەت لە گەردوون؟ هەر سنوورێکە دیاری کرد، هەر سنوورێکە دیاری کرد ڕێک زانستە بەرەو ئێوە چی ئەوێ سنوورە بشکێنێ. بەڵام ئایا ئێمە ئەتوانین هەموو شتێ بخەینە چوارچێوەی زانستەوە؟ ئەمە قسەی زۆر لەسەرە، قسەی زۆر لەسەر. ینی ئێمە لە ناو سیستمێکین، لە ناو سیستمێکن کە ناوی بڵین سیستمی universe گردونە. قسەکردن ینی بڵێن ئایا ئێمە توانین دەرەوەی ئەم گردونە، دەرەوە ینی دەرەوە نە بە مانای ئەم دەرە و ناوەوەی خۆمان، ینی دەرە و ناوەوەی خۆمان تۆزێ ماناکەی بۆ گردون جیاوازە. ئەو دیوی ئەم گردونەی ئێمە چی تێدایە، ئەم گردونەی ئێمە لە کوێوە هاتووە، هەموو ئەمانە ینی تماشاکەی ئەوەی کە ئاسووی بینینمان تا ئێستا بۆ گردون فراوان بۆتەوە علم کردوێتی. یعنی مەسەنە سەردەمی گردونەکەی ئێمە بریتی بوو لەم شەش حەو هەسارە و ئەو ئەستێرانەیش تەنها گڵۆپ بوون. ئەوەی کە ئەبووە و بەهۆی ئەوەوە کە مەسەلەن ئەم گردون دیدی من بۆ گردون فراوان بێتەوە لە علمەوە بوو کە گالیلۆ پیشانی دا کە ئەسارەی مشتری مانگی هەیە و بەرە بەرایتە فراوانتر بووەوە. یعنی ئەوەی کە بڵین ئەو شوێنەی کە دانرابوو کە تۆ ناتوانێت تێی بگەی بردومان دەولاترەوە فراوانترمان کردوێتەوە. سنوورێک نییە، یعنی گردردونی ئێمەش سنوورداری بێ سنوورە، هیچ سنوورێکی نییە. هەر کوێ گەیشتی وتە ئەمە سنوورە ڕێک ئەوێشە بێ بە space. یعنی مەسەرەنەوە قسەی هینا هاوکینگە گەیشتی دە شوێنێکە وتە ئامە سنوورە دەستت برد ئیتر space ە فراوانە بێ. یا ئەمەش بەم شێوازەیە. یعنی ئێمە ناتوانین هیچ سنوورە دیاری بکەین بۆ ئەوە، بۆ ئاسۆی بیرکردنەوە بڵێن ئێمە تا کوێ ئەتوانین بیرکەینەوە. بە تایبەتی مێشکی مرۆڤ یەکێکە لە نەناسراوترین، نەک مێشکی مرۆڤ، مێشکی هەموو حیوانات یەکێکە لە یعنی هێشتا کۆی هیچی لێ نازانین، زۆر کەمی لێ نازانین. شتێکمان هەیە بە ناوی consciousness یان ئاگامەندی، ئەوەی کە ئێمە بۆچی ئەم پرسیارانە ئەکەین، ئەمەیش هەر کێشەیەکی گەورەیە. ئایا حیواناتی تریش ئەم پرسیارانە کە باسی ئەوەت کرد کە ئایا فێتوانین شت فێری حیواناتی تر بکەین؟ بەڵێ تا شتیا هەنشتیان فێرەکرێ، بە تایبەت هەنە حیوانی وەکو شەمپانزی و ئەم سەگ زۆر شت حیوانی تر هەنشتی فێرەکرێ. بەڵام مەسەرەن بەڵام هەنێ شتی فێر ناکرێت. مەسەر تۆ ناتوانانی سەگ فێری قسەکردن تێکە وەک مرۆڤ قسە بکە. بۆچی؟ چونکە قوڕگی بەو شێوازەی کە مرۆڤ قوڕگی پەرەی سەندووە کە قسەی پێەکە ئەو پەری نەسەندووە. ئەدە مەگەرەوە قوڕگی مرۆڤ بێنی بخەیتە سەر قوڕگی. یان مەسەلەن دەستکاری جینێتیکی گیاندارانەکە نەبینن ئاستی زیرەکیانە گۆڕێ. هەموو ئەمانە هەیە، هەموو ئەمانە هەیە. بەڵام بەڕاستی هیچ کە هیچ هینێک نییە بۆ ئەوە ئێمە بڵێن بەشەر تا ئێرە و بەس. شتی بەمە نییە. ڕاستەکەی منیش بابەتێکی سەیری زانستیم خوێنەوە لە ماوەی پێشوە کە هیپۆتێزێکی ئەڵە تەنانەت ئەکرێت بەکتریاش فێری هەنێ شت بکەی، وەکو چۆن تاقیکردنەوەکەی سەگەکەی پاڤلۆفە بوو. کاتێ زەنگەکە لێی خواردنی تە بەردەم لەگەڵ زەنگەکەیە، دواتر لە زەنگەکەەوە دەمی لیکەکە، چکە ئەو واتایە بەسێتەوە بۆ شتێکی هاوشێوەشە بوو، بە تایبەتی وازم ساڵی هەفتاکانە یان شەستەکانە کە تاق چەند تاقیکردنەوەیەک هەیە لە بەکتریا کە بەس هیپۆتێزە، یعنی ئەوە نییە بڵێ سەلمابێت، ئەوەی هێدا بۆ بیر. بەڵام بەرحاڵ من پرسیارێک کراوە، هاوڕێک پرسیاری کردووە کە ئایا فرەگەردوونی ئەوەی کە لە فیزیا هەیە، ئایا ئەتوانین بە زانست لە قەڵەمی بین؟ یان هەر تەنها بیرۆکەیەکە هیچ ئاخر بنەمایەکی ئالێرەشە زانستی نییە؟ کێشەیەکی کە هەیە ڕاست پرسیارەکە تێگەیشتم ئالێرەشە کێشەیەکی تر هەیە کاتێکە بە ئەنیشتاینیان ساڵی 1990 وت وتیان تێۆریەکەت دەرکەوت ڕاست سەلما تی خۆم زانی منی پێش ئەوە کە ئەوان ئیمکان یعنی بڵێن پێش بینی بوونی خۆم زانی پێویستی ناکەن بۆچی چونکە داڕشتەی مەتماتیکی گریمانەکانی تیۆری ڕێژەیی هێندە سادە و جوان بوو کە ناکرا ڕاست نەبێ ناکرا ڕاست نەبێت تەنانەت ئەگەر تۆ یعنی بڵێن تاقیشی نەکەیتەوە ئەنی تیۆری ڕێژەیی هێندە جوان و سادە و هینە یعنی بڵێن سیستمێکی زۆر زۆر جوان و دیزاینکراوی جوانە سەر گریمانەی زۆر سادە کە کەس ناتوانێت نکۆڵی لێ بکە و بیرکاریەکی زۆر منسەجم و ڕێک و پێک و جوان و پێشبینەکانیشی دەقیق سەبارەت بە فرە گردردونی بەشەکە ئێستا ئەمە منم دوو چاوم هەیە لوتێکم هەیە دوو برۆم هەیە تەوێڵێ ئەو شێواز فەرزکە بوونەوەرێک بێتە سەر زەوی تەنها من ببینێ کەسی کە نەبینێ و من ئەم برۆم تاشی بێ لە ڕێوە هەستەکە لەم ڕوخساری منە شتێ ناتەواوە چونکە شتێک تێک چووە ئەو شتە symmetry یە هاوجێیەکەیەتی ئەڵێ ئەمەش لێرە شتێ ناتەواوە سەبارەت بە فرە گردردونیش شتەکە شتێکە لەو بابەتە یعنی لەباری تەوان شتەکە هینی هاوچینگە تۆ لەباری مەتمەتیکی و ئەبێ شتێکی وا هەبێ بەڵام هەرگیز ناتوانانی بیسەلمێنی چونکە ئەو گردونانەی ئەو هیچ پەیوەندییان بە گردونەکەی ئێمەوە نییە هەی لەباری بیرکاری و لەباری فەرسە لەباری هینەوە شتێکی جوانە بەس ناتوانانی بیسەلمێنی کەوا بوو هەرچەند تۆ هەنی لێرە وەکو هونەر وەکو فەلسەفە وەکو هیچ شتێکی جوانت هەیە بەڵام تۆ زمانی ئەتوانی بەپێ ئەو فەلسفەی زانستی کە تا ئێستا هێناومانە تماشاکە ئالێرە هاتۆشێک پۆزان چەند گرنگە ئایا ئێمە فرە گردونی بە زانست حەسێب بکەین یان حەسێبی نەکەن ئەو ئەو فرە گردونی گردونە هەر لێرە نا ئەو گردونە لە شوێنێکی کەنی هەر لێرە هەر ئا لێرەن یعنی لەم شوێنە کە من توی لێ جا بەڵام لەگەڵ گردونەکەی بە پەیوەندیان نییە و ژمارەشان دەتوان 500 ینی ژمارەیان یەکجار زۆرە جا تۆ لێرە تماشاکە شتێک هەیە منطقیان لۆجیکیە نەبێ هەبێ بەڵام ناتوانانی بیسەلمێنی و ئەوەیە لەو کینە فەرسەفە زانست لە چوارچێوەی ئەو فەرسەفە زانستی ئێمە کە لەم 500 600 ساڵە پەرسەند و جێی نابێتەوە لێرە فەرسەفەی زانست قسەی لەسەرەکە کە ئەمە زانست یا زانست نییە لەلایەکەوە چێژمانە داتێ حەز چێژە بین چونکە هەستەکەین شتەکەمان خەریکە ئەو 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 بینایە کە خەریکی دروستیەکەین بۆ بوونی خۆمان بۆ بوونی ئەم بڵێن هەموو ئەم گردون و گردونانە کە ئێمە تیاین و سەرچاوی گردون خەریکە شتێکی تێ دروستە بێ و ئقناعمانەکەەوە چێژمانە دادێ یعنی چێژبەخشە بەڵام لە لایەکی تریشەوە بە متۆدی علمی تۆ ناتوانێت بیسەلمێنی کە پێش کە بۆچوونەکەت ڕاستە چونکە نەئەتوانی فەشەلی پێبێنی و ناتوانانی دەری بخەیت ئەم شتانە هەیە هەرچەند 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 هەنێ شت هەیە ئەڵێن لەوانەیە بەو شێوازەی جیا لە یەک نەبین و لەوانەیە ئەو گردونە لەگەڵم گردونی ئێمە بەرکەوتنی هەبێ و بەرکەوتنەکەیشی لە دەرچوون لە دروستبوونی هەنێ particle ە هەنێ تەنۆلکە ببینرێ و تەنۆلکانە ئەکرێت دەربخرێ. ئەم بۆچونانەیش هەیە بەڵام بۆچونانە تا ئێستا هەر لەسەر کاغەزە و هیچ هیچ نەکراوە. ئەوە ئەو فرە گردونی یعنی نازانم بەڵی علم بەپێی بەپێی فەلسەفەی علمی ئێمە علم نییە بەپێی فەلسەفەی علم علم نییە بەڵام بەپێی مێتۆد و ئەو مێتۆدانی کە لە علما هەیە و بەپێی ئەو فەلسەفەی علم کە ئەو مێتۆدان دیاری کردووە علم نییە بەڵام ئەم شتەیش هەیە کە یعنی بە شێوازێک تێرکەری زێهنمانە زێهنمان تێرەکە خۆشیمانەدا یعنی لێرەش هەیە کە هەنێ هین هەیە هەنێ بێ بڕوا هەنێ باوەڕ هەیە. کە بێت تێڕوانیمان چەند لابەلان زۆری تێڕوانیمان بۆ فەلسەفەی زانستیش بگۆڕێکە تەنها پشت بە ئەزمون نەبەستین بۆ علم. علم ئەکرێ ڕاست بێ و ئەزمونیش نەبێ پشتیشی قسیشی بەڵام کەواتە هەموو چونکە زۆر لام لایەنگری زۆر کەمە چونکە لەگەڵ ئەم هینەی تەمەنی عیلمە کە تا ئێستا هاتووە یەک ناگرێتەوە چونکە تەکنۆلۆژیای لێ ناکەوێتەوە پێویست ناکە بە دوایە بگەڕێین وەکو عارفێ لە شوێنی خۆمانە دانیشتوین و لەسەر کاغەز قساکەین چێژ بەخش نییە یعنی هین نییە یعنی بڵێن زۆر لەو کەناڵە لادا کە لەم 600 ساڵە لەم 500 ساڵە 600 ساڵە علم هێناویەتی زۆرتر ئەچێتەوە سەر ئەو کارانەی کە پێشتر ئەرەستووەی کرد، مەسەلەن ئەیان دانیشتن ئەیان وت ئەسپ مەسەلەن سیانزە دانی هەیە، یەکێ تریش ئەیوت نەخێر دوانزە دیانی هەیە. بەڵام باوەڕیان بەوە نەبوو، لەسەر مناقەشەیان نەکرد، بەڵام باوەڕیان بەوە نەبوو، عەقڵیان نەبوو یەکێ بچێ بیبژێرێ، ها عەقڵی ئەوەیان نەبوو، بەڵام باوەڕیان بەوە نەبوو کە بە بژاردن بکرێت کێشەی ئەم دوانە یەکلا بکرێتەوە کە ئەم تا بیژمێری بەتەم بڵێ دوانزەیە دوانزەیە بەڵام ئەوان باوەڕیان بەوە نەبوو کە بە ئەزموون ئەکرێ شتەکە یەکلا بکرێتەوە تەنانەت کاری ئەزمونیان بە کارێکی زۆر زۆر سەخیف و هیچەزانی لە فەلسەفەی یۆنانی کۆنە فەیلسوفانی یۆنانی کۆن یعنی ئەم ئەرەخمیدۆس و کارەکانی ئەرەخمیدۆس ومانیان بەکاری کەسانێکی سەفی و کاری بێ ئەرزش زانی کە ئیشی خەڵکی جنتڵمەن نییە کە بچێت تاقی بکاتەوە. کەواتە هەموو زڕەزانستێک یەکسان نییە بە زڕەزانستەکانی تر واتە بۆ منە کەڵوەکان زڕەزانستێکە ناتوانین یەکسانێکین بۆ من لەگەڵ سایکۆئەناڵسیسیان لەگەڵ فرەگەردوونیە. نا فەرقیان هەیە ئەوەتا بین ناکرێت بڵێن هین فرەگەردونی زڕە زانستە چونکە کەڵکی خراپی نییە بە خراپ بە کەڵک ناتوە بەکار ناتوە بەڵام ئەوکانی تر خراپەکاری پێکرێ یعنی بەکارهێنانی زانستە بۆ خراپەکاری زڕەزانە زۆر جار ینی مەسەلەن تۆ تماشاکرد لە ئەستێرە ناسیە بەکاریان خەڵکی پارەی پێ پیاکەن یان مەسەلەن چزانم لە سوسیۆبالۆ لە سوسیۆلۆژیە بەکارهێن کە تاوانی پێەکەن ئەوانە ینی ئەو بۆ شتان یان وا لە کەسێکی کەسێکە شێرپەنجەی هەیە پێت ئەڵێ بەو دەرمانە چاکە بیتەوە لە کاتێکا هیچ چارەسەرێکی نییە نەخۆشیەکەی زیاترەکە. بەڵێ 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 ئەوەی زڕە زانستە ئەوە زڕە زانستە ئەوانیش هەیە بەڵێ بەلوانە خەڵک کەلوانە کەسەکە بکوژی. دروستە. پرسیارێکی تر هاتووە مامۆستا ئەڵێ بۆچی زانستی ئەزموونی زیاتر پەرەی پێدراوە بە بەراورد بە زانستی مرۆیی؟ مرۆڤ ئاڵۆزە. زانستی ئەزمموونی زانستی زانست ینی فیزیا ئەمێ ئەمە یەکلابێتەوە زانست ینی فیزیا و ئەوەی کە لە ئارستوشەوە هاتووە فیزی بوو natural natural philosophy هەر فیزیا بوو باقیەکەی زانستی بە نزیکەیی مرۆڤ بەو ئاڵۆزیەی کە خۆی هەیەتی ینی بڵین بایۆلۆجیەکی ئاڵۆز و لێرە ئاگامەندی یا consciousness ێکی ئاڵۆز و پەیوەندیە کۆم پەیوەندەکانی لەگەڵ مرۆڤەکانی تر لەگەڵ ژینگەکە یا لەگەڵ ئەمەکانی ترە تۆ ناتوانانی بەم بە بیرکاری پێشبینی بکەیت مرۆڤ ناتوانێت بیرکاری پێشبینی بکەیت دەتوانێت سیستەمە سیستەمی مرۆیی بە بیرکاری پێشبینی ئەگەری بۆ بکەیت وەک لە ئابووری و لە شتەکانی تراکرێت بەڵام تۆ مرۆڤ ناتوانێت پێشبینی بۆ بکەیت بە هیچ شێوەیە نە ڕەفتارەکانی، نە ئەخلاقی، نە هەڵسوکەوتی، نە ژیانی، نە داهاتووی و هەر پێشبینێکیش بکەی بەسەڵ توانین پێشبینی بۆ من بکەی بەڵێ من ژیانم ئاوایە و سادە توانین زۆر پێشبینی زۆر شتم بکەی بەڵام زۆر زۆر تەقریبی زۆر زۆر بە نزیکەیە بەڵام زانستی دقیق زانستێکە کە بە دقیقی جواب هاتەوە و هینە بۆ سیستمی سادەیە سیستمە فیزیاییەکان کە کاری لەسەرەکەی لە سیستمی سادەوە دەست پێەکەی بەرەبەرە ئاڵۆز دەبێ و ئەوەیە کە تۆ سیستمێکە دروست کردووە بەرەو پێشەوە تێگەشتەوە بۆ ڕۆبۆت ئاوا هاتووە بەڵام لە بەشتا زۆر ڕۆبۆت زۆر زۆری ماوە بێ بە مرۆڤ شتا بەراورد ناکرێت جا ئەوەیە کە هۆکاریکەی ئەوەی کە بۆچی زانستە مرۆڤایەتیەکان دوو لە دووان لە دوابوونەکە منەوە پێنگەم مەبەستی ئەوەیە بۆچی. زۆر زۆر تەقریبیە تۆ داهاتی مجتەمەعێک داهاتی سیستمێکی فیزیایی ئەتوانی پێشبینی بکەی بە دقیقی بەڵام داهاتی مجتەمەعێکی مرۆیی یا هەر زیندەوەری ناتوانانی پێشبینی بکەی بە دقیقی چونکە بەپێی فەلسفەی determinism ی زانستی یعنی بۆی ناوە ئەم سیستەمە سیستەمێکی زۆر زۆر ئاڵۆزە و لەویا زانستی دەقیق کار ناکا ئەبێ زانستێک effective بەکاربێنی یا زانستێکی بە نزیکەیی بەکاربێنی کە بە کەڵکە کە پێڵێن سۆسیۆلۆژی. بەڵام ئەوانیش تا ڕادێکی زۆر یعنی پێشوەچوونیان بە خۆیانەوە بینیوە بۆ نمونە دقیق نیە بەڵێ بەڵێ پێشبچوو زۆرێ بەخۆ بینیوە بەڵام لەگەڵ فیزیا لەگەڵ کیمیا جیاوازیەکەی ئەوەیە پێشبینیەکانی ئەوان دەقیق نییە. sociologist ێ بە هیچ شێوازێک ناتوانێت بە دەقیقی پێشبینی بکە کە بەسەر هەموو سۆسیۆلۆجەکانی دیان بێنە کۆکەرەوە متالعەی مجتەمەعی کوردی کوردستانی باشوور بکەن و پێش دەتوانێت پێشبینی بکەن کە چی بەسەر دێ نەکەر مجتەمەعی باشوور هەر مجتەمەعێکی تر چونکە سیستەمی مرۆیی سیستمێکی زۆر زۆر ئاڵۆزە بەڵام ئەتوانن هەنێ پێشبینی بکەن کە لە ڕێژەیەک ڕاست بەڵام لەگەڵ زانستی دەقیقە کە تۆ قسەکانت 100% دەقیقە. ڕاست. پرسیارێکی تر مامۆستا کاک چۆمان ئەڵێت ئایا inflation جیاوازی چییە لەگەڵ multiverse فرەگەردوونیە؟ inflation مەسی ئەو ئاوسانەکەیە بڵێن ئەوە هەڵاوسان ئەمە هەر لەو گردونا ڕوویدا ئەمە ئەو بڵێن ئاوسان و ئەمانە هەر لە ناوم گردونا ڕوویداوە لە دوای Big Bang لە هەنێ قۆناغە گردون بە هەنێ قۆناغا ڕۆیشتووە وەکو ئاوسان و ئەم جۆرشتانە هەڵاوسان و ئاوسان و ئەمە بەڵام فرە گردردونی نا فرە گردردونی شتێکی ترە تۆ گە بگەرتەوە بۆ Big Bang وەکو وەکو particle ە لە نەزەریا بگری particle ێکی کوانتەمیە ئەم particle ە کوانتەمیە بۆچی بووە بەمە ژمارەیەکی زۆر هینی تری هەیە ینی بڵێن اختیاری تری هەیە ئەو اختیارانەیش ئەکرێ هەبن بۆ نەبن نەتۆ اختیارانتی ڕۆ بکەیتەوە ئەو اختیاراتانەیە ئێمە چونکە لە ناو ئەم اختیاراین کە هەین بۆ ئەگەمان لەو اختیاراتانەی تر نییە بەڵام لەناو ئەم اختیاری ئێمە کەم گردونەی ئێمەیە دوای تەقینەوە گەورەکەی دوای Big Bang هەنە مەراحل هەیە کە لە مەرحەلەکان inflation. دوو پرسیاری تر وەرەگرم چونکە کاتژمێرێکمان تێپەڕان. کاک ئەحمەد ئەڵێ ئەگەر هەر ئەزموونێک توانای خۆ بەتاڵکردنەوە و هەڵوەشانەوەی خۆی هەڵگرتبێت ئایا بەمە ئەگوترێ زانست؟ وابزان باسیشمان کرد. زانست ئەوەیە زانست ئەوەیە زانست ئەوەیە لەسەر هیچ شتێک دەمارگرژ نییە هەر تێۆریەک هەمووی هەموویشی زانستەوەی هەموویشی زانستکارەوەیە هەموویش مێژوو زانستەوە بووە کە تیۆریەکانی پێشوو فەشەل پێبێنێ هەم مێنی بڵێن بە سەدان کەس بە هەزاران کەس کاریان لەسەرەوە کرد کارشار فەشەل پێبێنن وە زۆر پرۆژە فەشەلیان پێێنە فەشەل پێێنە مانای بە مانای سوکردنی کارەکەی ئەو نییە بەڵێ پێشخستنیەتی فەرقەکە ئەرەیە ئەنە کارەکەی ئەو پێشخرا کارەکەی ئەو لە جێ خۆی جێ خۆی گرت بەڵام بۆ فڵان شوێن بەکار نایە ئەبێت تێکەڵ بە شتیکە بکەن کارەکەی پێشەکەوێت دوان این ناکەێت یعنی فرە نادرێت نیوتۆن فرە نەدراوە لە کاتێکە ئەم کاران من تیۆریەکی نیوتۆن لە سەرەتای سەدەی بیستەما دەرکەوت بۆ جیهانی ئەتۆم ڕاست نییە بۆ خێرایی بەرز ڕاست نییە بۆ جیهانی ورد ڕاست نییە بەڵام مانەوە نییە کە تیۆری نیوتن هەڵەیە تیۆری نیوتن لە جیهانی ئاساییە زۆر زۆر بە سوودەوە زۆر زۆر هەرێکی جێ کاری پێکردن هەموو ژیانمانە بەکاری بۆ دروستکردنی ئامێر بۆ شتی کاک محەممەد عەبدولعەزیز پرسیارێک ئەڵێ دەستان خۆش بێت بابەتێکی بەسوود بوو پرسیارێکم هەیە چی وای کرد ستیڤن هاوکینگ بڵێت تیۆری string یان string theory وەک ئەوە وایە بڵێین یەک کۆ یەک یەکسانە بە دوو لە کاتێکدا ئەم تیۆرە بەڵگەی تاقیکاری نییە و ئایا ناوازەیی ئەم تیۆرە لە چیدایە کە زۆرێک لە زاناکان بڕوایان پێیەتی؟ هەرەوەیە هەرەوە بوو کە عەرزم کردی یعنی symmetry یەکە شتە جوانەکە تەبان تیۆری هین string تیۆریە و علمیە و پێشبینیەکە و پێشبینیەکانی یەجارێ نەسەر ناوە ێگە چۆنە ینی پێشبینیەکە پێشبینیەکان تێستەی بڵا بەڵام پێشبینیەکانی نەسەڵماوە ئەمە قبول بۆچی نەسەرماوە تەکنەلۆژیای ئێمە دوا کەوتووە گرانە. کات زۆرە بە کەس حاضر نییە تەمەنی خۆی بۆ تەرخان بکە هەمووان ئەم جۆرە شتانە لێرە ڕۆڵە بینن بۆ ئەو مەوزوعە بەڵام وەک تیۆری تیۆریەکی جوانە ڕێک و پێکە تۆ فەرسەفەیە گەر بڵێ فەرسەفەیەکە دروست کردووە بە جوانی قسەی تیاکەی دیزاین کراوە زۆر بە جوانی وە زۆر بە جوانی کارەکە بەڵام هێشتا بە جوانی لە تاقیگە نەسەلماوە. ئەوەیە کە ئەرزم کرد شتێک کە زۆر وەکو ئەو قسەکەی ئەنیشتاینە کە کاتی ئەو جەن تیۆریەکەی تۆ سەلمەوتی خۆمان زانی پێویستی ناکە زانست. حەزەکەم دوایین پرسیار بکەم ئەویش دەربارەی simulation. ئەچکۆ پرسیارێکی کۆنی فەلسەفیە تەنانەت فەیلەسوفە چینیەکان ڕۆژاواییەکان تەنە لە ئەفلاتون دێکارت هەموو پرسیاریان جوڵانەوە کە ئێمە چۆن بزانین ئەوەی کە لە گردردونێکی چۆنڵی ئەو گردردونەی کە ئەزمونیەکەین ئەوە بەڕاستی گردردونی خۆمانە شتێکی چۆنڵی illusion ێک نییە بۆ هەمێک نییە لە بەرامبەرمان. یان ئێستا کێ کاتێک ئێمە یاری video game ەکەین ئەو کارەکتەرانەی لە ناو یاریەکەیان ئەگەر ئەوان وەربگرین نازانن کە ئەمان یارین. چێژ ناڵێ ئێمە بەرنمەیەکی کۆمپیوتەری لە ڕوانگەی فیزیا ئەومە چۆن؟ هیچی نێک نییە یعنی تۆ هەموو کەسێ توانێ ئەو خەیاڵەتانە بکە بەڵام بە کەلکی چی دێ؟ ناتوانی بیسەلمێنی ناتوانی ڕەفزی بکەی. هەرەوە شتێکە بتوان زڕە زانستەکەی ئەو بە کەلکی چی دێ؟ هیچ. واو قسانە قسەی فەلسەفی کۆنیشن تازە نین یعنی بڵێن زۆر کۆن. ناوەڕاستەوە تایبەت زۆر قسەی لەسەرەکرا ئێمە ئەو شتانە هەر هەبوو هەرێش بێ بەڵێ هیچ هیچ گەرەنتیە نییە کە ئێمە لەوانەیە ئەسان حەسام گردونی ئێمە کۆمپیوتەرێ بەدەست شەیتانێکەوە خەریکە یاری پێ بکە. هیچی لێ نییە بوونەوەرانە لە ناو کۆمپیوتێرین و اختیاراتێکی پێداوین کە بجوڵێن و هەموو ئەمانە هەموو گریمانانە هەیە هەموو شت قسانە هەیە. هەمووشە قسەی خۆشە بەڵام بە کەلکی چی تێ کەلکی نییە. ڕاستە. بەرحاڵ مامۆستا گیان من پرسیارم نەما و دوایین وتە و ئەگەر من خۆم زۆر چێژم بینی لە گفتوگۆکە دڵنیام هاوڕانیش چێژیان بینیوە لە گفتوگۆکە. جا ئەگەر دوایین قسە و مابێن شتێک لە یاد نەبوو بێ ئێستا بتەوێ بیکەی کاتەکەی تۆ. زۆر سپاس. بەڵام من تۆزێ لە قسەکردنا تۆزێ باش نیم یعنی چونکە تۆزە تەرکیزم هینە. بەڵام تر هیوادارم توانی بێتمان ئەو هەنیشتمان گەیاندوێ بە هاوڕێیان و زۆر سپاس بۆ تۆ کاکاجان زۆر سپاس دەکەم مەمنون. سپاسەکەم. بەڕای من بە پێچەوانەوە و کتێبەکانی مامۆستاش هیوادارم خوێنەری بن. بەڕاستی کتێبی زۆر ناوازی خستۆتە کتێبخانەی کوردی و لە بواری زانستە. زۆر زۆر سپاس مامۆستا گیان دەستەکانت خۆش بێ عەزیەتمان نای. زۆر سپاس بۆ کاتەکە. قوربان. خۆش بێ. کاتێکی خۆش بۆ ئێوەش هاوڕێن.